هواڵی ناخۆش بۆ ئەو کەسانەی عاشقی پاتاتای سوورەکراون. من خۆشم زۆرم حەز لە پاتاتای سوورەکراوە. با بزانین ئەم هەواڵە ناخۆشە چییە؟ هەواڵێکی ناخۆش بۆ ئەوانەی عاشقی پاتاتای سوورەکراون. توێژینەوەیەکی زانستی گەیشتووەتە ئەو ئەنجامەی ئەوانەی پاتاتای سوورەکراو زۆر دەخۆن. هەستی نیگەرانی و خاموکیان زیاد دەبێت. لە توێژینەوەکەدا 140 کەس بەشدار بوون و بۆ ماوەی 11 ساڵ چاودێری کراون تاکو بزانن نیشانەکانی خاموکی یان نیگەرانیان تێدا دەرکەوتووە. لە ئەنجامدا توێژەران ئاشکرایان کردووە لە پێناو تەندروستیەکی باشتر ڕێژەی خواردنی پەتاتای سوورەکراو کەم بکرێتەوە، چونکە پەیوەندیەکی بەهێز هەیە لە نێوان سیستەمی خۆراکی ڕۆژئاوایی. لە نێوانیاندا پەتاتای سوورەکراو و خواردنە دەستکردەکان، چونکە ئەگەری خەمۆکی و نیگەرانی زیاد دەکەن. هەروەک لە ڕۆژنامەی دەیلی مەیلی بەریتانی دەهاتووە لە توێژینەوەکەدا دەرکەوتووە مادەی ئەکریلامید لە پەتاتە و نانی سوتاو یان زۆر برژاودا هەیە کە هۆکارن بۆ قەڵەوی و نەخۆشیەکانی دڵ و سووری خوێن. دوان میلۆر شارەزای خۆراکی لە زانکۆی ئاستۆن لە ئینگلتەرا و توێتی گومانی تێدا نیە ئەو کەسانی خواردنە سوورەکراوەکان زیاتر دەخۆن لەگەڵ هۆکارەکانی تردا ڕێگە خۆشکەر دەبن بۆ زیادبوونی توشبوون بە گرفتە تەندروستیەکانی مشک.